باشی؟ وەزع چۆنە؟ تەندروستیت باشە شکور؟ یاخوا باش بی. لەگەڵ نوێژا چۆنیت؟ باش. لەگەڵ نوێژا باشی الحمدلله. ئەی لەگەڵ ڕۆژووە؟ ڕۆژوە باش. لەگەڵ ڕۆژووشا باشی؟ والله باش. خۆ عەزێتت نابێ لە کاتی ڕۆژووە؟ نەوەڵڵا. بەس بەس کەم. کەم. عەزێتت دەبێ بەس کەم. نەوەڵڵا. دە ئینشەڵا پاداشتیش زۆر وەرەگری. خۆشی ماسی. ئەی چیەکەی بە ڕۆژ بە چیەوە مەشغوڵی؟ موبایل وانە. فەیسبووکیشت هەیە؟ ئەوەڵا فەیسبووکیشم هەیە. یعنی فەیسبووکیش بەکارێنی؟ ئەوەڵا. چەند هاوڕێت هەیە؟ ڕای زۆرم هەیە نازانم. زۆرت هەیە. ئەی چی دابەزێنی لە فەیسبووک؟ ڕای فەیسبووک ڕسمی خۆ دابەزێنی؟ ڕای خۆم و باوکم وانە دیکەم. تۆ دوایی ئیشەڵا منش بکە بە ڕەفیقی خۆ باشە؟ باشە. باشە؟ باشە. هاتم بۆ بنێرە بۆی کە ئیشەڵا ببین بە ڕەفیق. باشە باشە کاک باش. فەیسبووکەکەت بە ناوی چیەوەیە؟ شار ئەنوەر ئیبراهیم. باشە زۆر چاکە. ئەی گوتم چی دابەزێنی؟ ڤیدیۆ دابەزێنی، ڕسم دابەزێنی؟ ڤیدیۆ ڕسم ئەوانە کچی دابەزێنی. ڤیدیۆی چی؟ حتمما ئی سوودبەخش، وتاری مامۆستایان، ئامۆژگاری شتی ئەو ئی خاڵ وانش دەگرم. ئی خاڵ وانش دەگری. وەڵا. ئێ زۆر باشە سپاست دەکەین کە مەقابەلەکە قوبوڵ کرد کاک ژیار. کاک دەست خۆش. با قوربان. ماین دۆ. دەی خواحافیز. خواحافیز.